سڵاوتان لێبێت. زۆر جار کە ژیانی هاوسەرگیری کوڕ و کچێک پێک دێت، کۆمەڵێ مەرج دانین. یەکەم جار مەرجەکانی ماڵی کوڕەکە باسەکەین. ماڵی کوڕەکە ئەم مەرجانە بۆ کچێک دانێن: ئەبێ کچەکە شادەیەکی بێت، کچەکە جوان بێت و کچەکە ماڵکەر بێت و کچەکە چێژ بزانێت و کچەکە چەند ساڵێک لە کوڕەکە مناڵتر بێت. ئەنجا با بینە سەر ماڵی کچەکە. ماڵی کچەکە ئەڵێن ئەبێ کوڕەکە مۆبایلەکەی لێ نایات کە هاتە داوای کچەکەمان قەینامێ کوژێنێرەوە، مۆبایلەکە و silent کە. کاتێک کە کوڕەکە مۆبایلەکەی silent کرد و چۆ داوای کچەکە، ئەبێ ئەم مەرجانی تیا بێت. یەکەم، کوڕەکە کوڕە شێخ بێت، یاخود کوڕەکە کوڕە مەلا بێ، یا کوڕەکە حاجی بێت، لەگەڵ ڕێزمانە بۆ ئەم سیفەتانە. دووەم مەرج، ئەبێ کوڕەکە دەوڵەمەند بێت. سێ مەرج، ئەبێ کوڕەکە شایەدێکی بەرزێ بێت. چوارە مەرج، ئەبێ کوڕەکە قۆز بێت. پێنجەم مەرج و شەشەم مەرجوانە، ئەبێ کوڕەکە سەیارەیەکی ئاخر مۆدێلی پێ بێت. ئەوە شتێکە هەموو کچێ خەونی پێوە بینێ گە بتێ توان نەتەوێ بتێ، بۆ نمونە ئەو خەوێکە هەیە هەموو کچێ خەو بینێ کوڕەکە باڵای بەرز بێ، قەسری هەبێ، ئەوەی هەبێ. ئەگە ببینی ئەو شتانە لە ئەفلام کارتۆنە هەیە، بەڵام لە ڕاستیە هەموو کەسێ ئەبێ واقعیان بیرکاتەوە بۆ هەڵبژاردنی و کەسی کە ئەیەوێ. ئەمانە و چەندین مەرجی تر. ئاخۆ ئەم مەرجانە ئەکرێت کاتێک کە ژیانی هاوسەرگیری پێکەنین ئەم مەرجانە هەبێت؟ ئاخۆ خۆشەویستی مەرجی هەیە؟ ئێمە ڕای هاوڵاتیان ئەپرسین لەم بەرنامەیە، لەگەڵمانا بن. ئێمە بیر نابێت لەوە بکەینەوە مەسەلەن دوو کەس کە هاوسەرگیری ئەکەن خەڵکی یەک شوێن بن، یەک عەشیرەت بن. زۆر عایلە هەیە ئەو شتانە لێکەیاتەوە. وەڵای ئەوە شتێکی ڕاست نیە، ئیتر کوڕەکە ئەگەر کچەکەی بەدڵ بێ یا کچەکە کوڕەکەی بەدڵ بێ حەقەوە یەکسەر بچێتە داوای بیات. شەرت دڵی هەردوولایە، بە دڵی هەردوولا گەر چۆن حەزیان لێ بێ ئاوا. بەپێی مەرجەکانی کچەکەی، کچی وا هەیە مەرجی داناوە ئەڵێ بێ کوڕە شێخ بێ یان کوڕە چی بێ، بەڵام وا نییە. ئەو مەرجانە هیچ باش نین، یانی بەعزە جار ئەبێتە هۆی ئەوەی کە ئەو کچە بە زۆر بدرێ بەو کوڕە. و کە یەکێکیش کچە بە عایلەیە بۆ فرۆشتن نییە. ئێستا زۆر کەس شەهادەی بەرزە کچێک ئێنێ لە ئاستی خۆیا بێ، بەڵام جاری واشە لەگەڵی ناگونجێ. گرنگ ژیانە بگونجێتەوە بە شەهادە نییە. بەلای منەوە ئەو مەرجانە ئەساس نین بۆ ئینسان. بە تەئکید باش نیە. هاوسەرێتی بناغەیەکیە، بناغەکەش ڕێز و خۆشەویستی. ئەگەر کوڕ و کچەکە بە ڕەئی من ئەگەر یەکتریان خۆش بوێ، یەکتریان بە دڵ بێ، ڕێز و خۆشەویستی بناغە بێ، ئەوانی تر ئاسانە. ئەم مەرجانەی خاسی دەوڵەمەنیە. ئێستا من بەپێی خۆم، بەپێی توانای خۆم شتم بۆ خێزانەکەم کرد، ئەویش ئەبێ ڕازی بێ بە مەرجەکانی من. مەرج نییە، ئایا لەوانەیە مەسەلەن زاواکە کەرکوکی بێ بووکەکە خەڵکی سلێمانی بێ، زاواکە هەولێری بێ بووکەکە دهۆکی بێ، فەرق ناکا. ئێمە لە بازاڕەکەی هەموو قەوم و قیلێک و هەموو نەتەوەیەک یەک، عەرەب یەشوی کردووە بە کورد، کوردە یەشوی کردووە بە عەرەب، فەرق ئەکا ئیتر مۆدێلەکان، بەڵام ئیتر هەر یەکە و نیسبەتی ماڵەکە خۆی کردووە. ئێمە شتێک باس بکەین بۆ خۆشی، ئەڵێن خۆشەویستی مەرجی نییە، بەڵام ئاخۆ مەرجی ماڵە مریشکێک چییە کاتێک کە مریشکەکە ئەچێ بۆ لای کەڵەشێرێک؟ تۆ بڵێی ئەمانیش مەرجی ئەویان هەبێت، ئەبێ کەڵەشێرەکە پۆپنەی بەرز بێت، ئەبێ کەڵەشێرەکە دەنگی خۆش بێت؟ هەیە بەڵێ زۆر عایلە هەیە ئەو شتانە لێکەیاتەوە، بەس ئیستا باوەڕ ناکەم زۆر ئەوە مابێ. هەیە لە هەنێ عایلەیا هەیە ماوە، بە تەئکید ئەبێ شێخ بێت، ئەبێ لە مستەوای خۆیانا بێت، ئەوانە لێک ئێنەوە. بەس هەنێکیش هەیە یەعنی ئەڵێ مادام کچ و کوڕەکە یەکتریان بە دڵە موشکیلە نییە. زۆر کەس هەیە ئەڵێ شەهادەی نەبێ نایەم کچەکەم، نایەم بە یەکێک شەهادەی نەبێ، یان کوڕەکە عەینەن شت، کوڕەکەی من شەهادەی هەیە بێ کچێک بێ لە مستەوای خۆیا بێ و خوێنەوار بێ، هەشا ئەوە گوێ پێ نایە. وەڵای ئەوە شتێکی ڕاست نییە، ئیتر کوڕەکە ئەگەر کچەکەی بەدڵ بێ یا کچەکە کوڕەکەی بەدڵ بێ حەقەوە یەکسەر بچێتە داوای بیات. مەرجی نییە خۆشەویستی، خۆشەویستی مەرجی نییە. بەڵێ وەڵایی تر ئەوە لەسەر ئەو کەسە ئەکەوێ کە یەکتریان بەدڵ بێ. یەکتریان خۆش دەوێ و بەیەکەوە ڕێک و پێک بن و کەسیان لە کەسیان زیاتر نەبن. ئەوە تەواو. ئەوە مەرجەکەی. بەڵێ ئەو بڵێ من لە تۆ زیاترمەوە یان وا نابێ، هەردووکیان ڕێکی یەک بن. مەرجی ڕاستی نییە، مەرجی ڕاستی ئەوەیە کەسێ دوو کەس یەکی بە دڵ بێ دڵیان نەشکێن بیانن بە یەک. مەرجی ئەوە کە هین بێ ڕاستگۆ بێ پاک بێ ئیشی جوان بێت کاسب بێ بێ هین نەبێ. بێ کاسبی بسوڕێتەوە و ئەمانە بۆی بەخێو کرێ ئەو ئافرەتە ئەوە مەرجی ڕاستیە. خۆی مەرجە ئەساسیەکان خۆشەویستی و لێکتێگەیشتنە. ئێمە بیر نابێت لەوە بکەینەوە مەسەلەن دوو کەس کە هاوسەرگیری ئەکەن. خەڵکی یەک شوێن بن یەک عەشیرەت بن چونکە لەوانەیە خەڵکی یەک شوێن بوون و یەک عەشیرەتیش بن بەیەکەوە نەگونجێن. لێک تێگەیشتن مەرجی یەکەمە، خۆشەویستی. دوای ئەوە هەندێ مەرجی شتی کەش هەیە مەسەلەن ئەبێ ڕەچاو بکرێ مەسەن تۆ کوڕێک ئەگەر خاوەنی کارێ نەبێ ئەگەر نەتوانێ ماڵ بەخێو کا زەواج نەکا باشترە. چونکە تۆ ئەگەر نەتوانی ماڵێک بەخێو کەی ئەی بۆ خەڵکانت. فەقیر نابێت زەواج کا مەبەست ئەوەیە؟ مەبەستمان کوڕە فەقیر نیە لێرەیا ئێمە ئەبێ جیای کەینەوە لە گەڵ فەقیر لەگەڵ بێکار هەندێک گەنجمان هەیە ڕێزم هەیە بۆ گەنجەکان خۆی ئیش ناکات خۆی ئیش ناکات یانی ئەمە ئەبێتە موشکیلەیەکی گەورە ئەگەر بێت و هاوسەرگیری بکات و سبەینێ ماڵ دروست کات و مناڵیش هەژاری عەیب نیە هیوا هەیە مەسەلەن ژینگە پارێزە. بەو پەڕی ڕێزەوە ئەو کارە ئەکات و هاوسەرگیری ئەکا ئەمە جیایە لەگەڵ هەژار لەگەڵ بێکار. کاتێک کە زەواج دەکرێت کوڕ و کچێ زەواج ئەکەن ماڵی کچەکە کۆمەڵێک مەرج دائەنێن بۆ کوڕەکە ئەبێ کوڕە شێخێک بێت و ئەبێ کوڕە دەوڵەمەند بێت و ئەبێ شەهادەیەکی بەرزێ بێت و ئەبێ سەیارەیەکی مۆدێل ئاخیریشی پێ بێت و ئەبێ کوڕەکە قۆز بێت و ئەبێ کوڕەکە کە ئەڕوا بە ڕێگایە باڵایەکی بەرزی هەبێت و هەموو کچێ سەیریشی کات و ئەم شتانە و چەند مەرجێکی تری تریش باشە ئیتر کوڕە ئەبێ با بڵێین سۆپەرمان بێت. ئەم مەرجانە قبوڵە؟ ئەوە شتێکە هەموو کچێک خەونی پێوە بینێ گە بتەوێت وان نەتەوێت بتەوێ بۆ نمونە ئەو خەوێکە هەیە هەموو کچێک خەو بینێ کوڕەکە باڵای بەرز بێ قەسری هەبێ ئەوەی هەبێ ئەگە ببینی ئەو شتانە لە ئەفلام کارتۆنە هەیە بەڵام لە ڕاستیە لە ڕاستیە هەموو کەسێ ئەبێ واقعیەن بیرکاتەوە بۆ هەڵبژاردنی ئەو کەسەی کە ئەیەوێ. گرنگ نییە ئەو کەسە باڵای بەرز بێ قەسری هەبێ چونکە شتانە بەس لە ئەفلام کارتۆنا هەن ئەگەر تۆ بتەوێ بتەوێ کەسێکت دەست کەوێ لەو شێوەیە بێ بچی بە شوێن ئەفلام کارتۆنەکانی دیزنیا بگەڕێی یەکێکە بۆ دروست کەن و بیکەن بە هاوسەری خۆ ئەمە یەک. هاوسەرێکی ئەفلام کارتۆنی. ئا بێ ئەفلام کارتۆنی بێ لەگەڵ تا بژی ئەمە یەک دووەم شت گرنگ نییە ئەو کەسە هەموو شتێکی هەبێ گرنگیش ئێستاش بەڕاستی کاک کاروان ئەو شتانە تۆزێ کاڵ بوونەتەوە. یەعنی تۆ ئەو داواکاریانە تۆزێک کاڵتر بوونەتەوە من وا تەسەورەکەم بەڵام نا هەنێ کچیش هەیە بەڵام لە هەمان کاتا داوای زۆر لەوە زیاتریش ئەکا کە تۆ ئێستا باست کرد. ئەم مەردانەی قازی دەوڵەمەنیە ئەگەر فەقیر بێ ناینێ ئەگەر دەوڵەمەنی ئەیەنێ تێوەدە فەقیر دەستی کورتە بۆی بەخێو ناکرێ دەوڵەمەکە هەیە تۆ یەنێ. ئینسانێکی ئیعتیادی و کوڕی چاک بێ و هیچ عەیبێکی نەبێ و خراپێ نەبێ قەیچێکا بە ژیان بەرنە سەر پێکەوە و باشترە. جا لەبەرئەوە ئەم شتانە هەیە لای ئێمە هەیە کاکە دەردی کاک ئەنوەر ڕاست دەکا بۆ دۆڵەمەنیەک ئەگەر بنێرێتە خوازبێنی کچێک بە فەخرەوە و بە خزمەتەوە و فەرموو فەرموو کچی ئێنێ و خێرا هەموو شتێک تەواو بێ فەقیرێک کە نەبووە و نیەتی و گەنجێکی جوان و ڕێک و پێکە بۆچی یەنی تەگەری تێکەن و موشکیلەی بۆ دروست دەکەن. بەڵێ وەک زۆر کەسە واکا بە مەرج. بە مەرجی تایبەتی، بەڵام ئەگەر ئێستا بزانین لە سەردەمی زووە بەڵێ هەموو خەڵکی سلێمانی هەر خەڵکی سلێمانی هێناوە، عونسوریەتێک هەر هەبووە کە بایە خەڵکی شار بوایە کەسی زەواجی لەگەڵ کردا، بەڵام ئێستا ئەوە نەماوە، بینی لەگەڵ ڕێزم لادیش تێکەڵ بووە بە ناو خەڵکی لەناو عایلەکانی خەڵکی شارا خەڵکی شاریش لادی ئێنێ، نا ئەو شتە هەر زۆر کەم بۆتەوە. بەڵێ. وەکو ئەم بەڕێزەمان وتی ئەگەر ئێمە ئەم مەرجانە دانین ئەوا بێ بڕۆین بچین بە شەریکەی یاخو بە کۆمپانیای واڵت دیزنی بڵێین تکایە یەکێکمان بۆ دروست کەن بەم مواسفەتانە ئەبێ شێخ بێت و ئەبێت دەوڵەمەند بێت و ئەبێ خەڵکی سلیمانی بێت ئەنجا واڵت دیزنی وەرە سەری لێ تێک نەچێت. ئێمە شتێک باس دەکەین بۆ خۆشی ئەڵێن خۆشەویستی مەرجی نییە بەڵام ئاخۆ مەرجی ماڵە مریشکێک چییە کاتێک کە مریشکەکە ئەچێ بۆ لای کەڵەشێرێک تۆ بڵێی ئەمانیش مەرجی ئەوەیان هەبێت ئەبێ کەڵەشێرەکە پۆنی پۆپنەی بەرز بێت ئەبێ کەڵەشێرەکە دەنگی خۆش بێت؟ دوای ناوبڕێک ئەگەڕێینەوە لاتان، دوور مەکەنەوە لەگەڵمانا بن.